ئەوەی کە گوێمان لێ بووە لە ژنانی وڵاتانی تریش هیچ کەم بارودۆخیان کە یانی باشتر نییە لەوانەی ئێمە، بەڵام هەرێکە بە پێی یاسا و کولتوور و عادات و تەقالیدی خۆیان لەوێ شێوازی توندوتیژیەکان جیاوازن. دەبینین توندوتیژی ڕۆژ بە ڕۆژ زیاتر ئەکات و لە کۆمەڵگای ئێمەش بە تایبەتی زۆر زۆر بووە توندوتیژی بەرامبەر بە ژنان. ئەوەی کە دەبیندرێ ئەوڕۆ لە کۆمەڵگای ئێمە ڕێژەی ژن کوشتن زیادی کرد تا ئێستا 23 بۆ 23 بۆ 24 حاڵەتی کوشتن هەیە کە ئەمە خۆی لە خۆیەوە زۆرە لە 5 مانگی بدایەتی ساڵ کە ئەمە زۆر زۆرە نسبەیەکی زۆر زۆرە و ئەوەی کە ئاشکرایە کە ئەوەی ئاشکراش نیە نازانین چۆنە بە بەهۆی ئەوەی کە بەڕاستی ڕێگریکردن لە ڕاگەیاندنەکان ڕۆماڵکردنی ئەمە پەردەپۆشی ئەمە ئەکات و ئەوە ناگەێنێ کە خەڵک ئەتۆقێ و نابێ ئەمانە بڵاو بەڵکو ئەبێ بڵاو بکرێتەوە بۆی چارەسەری بۆ بدۆزرێتەوە. کاتێک کە تۆ کوشتنێک زۆر ئەبێ، ئەبێ تۆ بەدوای هۆکارەکانی بکەی، بزانی هۆکاری ئەو کوشتنە چییە، ئەوجا چارەسەری بۆ بدۆزیتەوە. ئەوەی کە ڕووی داوە کوشتنی بە کۆمەڵیشمان هەیە، ئەوەی ئێستا کە یەکێک لە ئەندامی خێزانەکەی یەتەوە خێزانەکەی بە کاملی ئەکوژێ، یان زۆرترین ژنان بەرئەکەون لەوە، ئەوەی دیمان کە لە هەولێر ڕووی داوە، ئەوەی دیمان کە لە سەیدسادق ڕووی داوە، چەندین کەسی خێزانەکە و دایک و کچ و ژنی تیایە، ئەمانە هەمووی پێمان ئەڵێ کە دۆخەکە لە مەترسیدایە بەرامبەر بە ژنان و ئەبێ ڕێگری لەوە بکرێت. بە تەکید ئەوەی کە باسمان کرد هەمووی ئەو کوشتن و ئەوانەیە پەیوەندی هەیە بە ئەوەی کە لە کۆمەڵگا ئەبینین کە چەکی بێ مۆڵەت یەکجار زۆرە و زۆر بە ئاسایی من ئەتوانم بچم چەکێک بکڕم لە هەر شوێنێک بمەوێ یان هەر تەنانەت لە ڕێی ئۆنلاینەوە ئێمە ئەتوانین چەک بکڕین. ئەوەی دیمان کە ئەو کوڕێک کە لە کەرکووک چەکی بە ئۆنلاین کڕی و دوای هات کەسێکی لێرە کوشتووە. ئەمانە هەمووی ئەوە بۆ ئەو ئەگەڕێتەوە کە نابێ ئەم چەکە بێ مۆڵەتە بەردەوام بێ و ئێمە باسی چەکی بێ مۆڵەت با نەکەین، چەکی بە مۆڵەتیش بکەین. لەبەرئەوەی چەکی بە مۆڵەتشمان هەیە کە ئەوانەی کە لە سەربازین یان ئەوانەی لە وەزیفەی سەربازین یان هەر وەزیفەیەکی حکوومی کە ئەو کەسە ئەبێ پاراستنی ئەو شوێنە ئەکات چەکێکی پێ ئەبێ ئەو چەکە بە کتابێکی ڕەسمی کە ئەبێ دابندرێ لە پێش کە بچێتەوە ماڵە بێ ئەم چەکە لە شوێنی کارەکەی دابندرێ بەڵام ئەمەش هەر مەترسی لەسەرە جار وایە زۆر کەس ئەو کەسە تووشی گرفتێکی گەورە دەبێ زۆر جار ئەو چەکە لەوانەیە قەتلێکی پێ بکرێ لەوانەیە کارێکی ناشیاوی پێ بکرێ. ئەمە چۆ لە زیمەتی ئەو کەسەیە کە دایناوە، ئەمەشە لایەکیکەوە ئەبێ چارەسەری بۆ بدۆزرێتەوە. بۆیە چەک، چەکی بێ مۆڵەت و چەکی بە مۆڵەت هەردووکیان گرفتیان هەیە. بە تایبەتی زۆرترین چەکی بێ مۆڵەتە. لەبەرئەوەی چەکی بێ مۆڵەت هەموو گەنجێک، هەموو کەسێک ئەتوانێ بیکڕێ. ئەوەی کە دەیبینین کە ئەو خێزانانەی مەحف کردۆتەوە، ژنی پێ دەکوژرێ، هەمووی چەکی بێ مۆڵەتە. کام لە ژنان یان کام لەو خێزانانە بە چەکێکی مۆڵەتەوە کوژراوە؟ بۆیە چەکی بێ مۆڵەت نابێ بەو شێوازە بێ. لە پای بڵێن هەندێک قازانج کۆمەڵگاکەمان بشێوێندرێ. ئەمە باسی چەکی بێ مۆڵەت دەکەین، چەکی بێ مۆڵەتیش ئەبێ یاسا و ڕێسای خۆی هەبێ، نابێ ئەو چەکە بێ مۆڵەتە بمینێ، ئینجا لە ڕێی دەسەڵات و حکومەت بێ، لە ڕێی یاساکان بێ و هەروەها دادگاکانیش ئەبێ بەو شێوازە بن کە کاتێک چەکی بێ مۆڵەت لە هەر شوێنێک ئەدۆزنەوە سزایەکی قورسی بەسەردا بچەسپێنن، چونکە ئەوەی دەیبینین تەنها سزایەکی مادییە و سزایەک نییە کە جارێکی تر ئەم کەسە چەکی بێ مۆڵەت بەکار نەهێنێ، بۆیە چەکی بێ مۆڵەت کاری ئەوێ و یاسای خۆی ئەوێ و پێم وایە من وەکو خۆم پێشنیارەکەم کە لە حکومەتی ئەم جارەکە دابمەزرێ و لەناو پەرلەمان کار لەسەرەوە بکرێت کە چەکی بێ مۆڵەت نەمینێ بە نیهائیەن، هەر کەسێکیش چەکی بێ مۆڵەتی لەلا بڵێین لەلا بوو کە گیرا سزایەکی قورسی بدرێت نەک بە مەبلەغێکی کەم سزا بدرێت بەڵکو بە سزای گرتنی تیا بێ بۆیە ئەو کەسە تەمێ بێ جارێکی تر چەکی بێ مۆڵەت هەڵنەگرێت بەڕاستی بۆیە ئەمە ئیشی پەرلەمان ئەگەر بکرێ پەرلەمان و لیژنەی پەرلەمان ئیش لەسەوە بکەن و حکومەت و دەسەڵاتیش و لایەنەکانی تریش لایەنی سیاسی چەک ئەوەنە بڵاو نەکەنەوە لە ناو بڵێین فەوجەکانیان لە ناو لیواکانیان لە ناو خەڵکەکەدا چونکە زۆر کەس هەیە لە فەوجەکە لە لیوایەکە کارەکات ئەو چەکەکەی بە مۆڵەتە بەڵام کە دەچێتەوە ماڵەوە دایدەنێ لەوانەیە کوڕێک برای کەسێکی دەستکاری بکا ئەمە خۆی لە خۆیەوە گەورەترین زەرەرە لە خودی خۆش لە ڕوتبەکەی خۆشی دا و لە ناو خێزانەکەشی دەکەوێت بۆیە من پێشنیارەکەم کە ئەمانەی کە چەکی بە مۆڵەتیشیان هەیە کاتێک کە ئەچنەوە ماڵەوە چەکەکانیان لە شوێنێکی وا دانێن کە هیچ کەسێک دەست نەتوانێ دەستی پێی بگات. وەکو ڕێکخراوەکان، وەکو چالاکەوانان، وەکو حکومەت، وەکو دەسەڵات، وەکو پارتە سیاسیەکان کار لەسەرەوە بکەین کە ئەو چەکە بێ مۆڵەتە بە هەموو شێوەیەک قەدەغەکەین لە کۆمەڵگا لە پێناوی قازانجێکی کۆمەڵێ سەرمایەدارە یان کۆمەڵێک کەس قازانجێکی کەمەکەن بەڵام پشێوی و نائارامی و نائاسایشی ناو کۆمەڵگاکە تێگەدرێت پێی بۆیە من پێشنیارەکەم کە هەمووان بەیەکەوە دەست بخەینە دەستی یەک بۆ نەهێشتنی چەکی بێ مۆڵەت.